ژنی ژان من شاعری نەخشەیەکەم بە کام زەڕەبینی وردی مێژوو هەیە تەماشایکەم شوێنێکی ساغ بەجەستەیەوە نابینم من شاعری نەخشەیەکەم بە کام زەڕەبینی وردی مێژوو هەیە تەماشایکەم شوێنێکی ساغ بەجەستەیەوە نابینم ئەو بەیانیەی شەبەقێ ئەکەنە سەری باکووری هەر هەمان ڕۆژ بۆ ئێوارێ لە ڕۆژهەڵاتە دەستێکی ئەبێ بە کەناری ژان و بۆ سبەینێش دەستەکەی تری ڕۆژئاوای بە قیژەی سوور هێشتا ئەوان خوێنەکەنە ناو ئەستێرکی کەمەرەوە لە خوارەوەیش قاچەکانی بەر بروسکەی شمشێری مەرجێکی تازەی تر ئەکەون ئاخر بۆیە کە شەعرەکانم ئەبینی تایانایە ئەشەلێت و تایانایە قۆڵ لە ملاو شەعرم هەیە دارشەقێ لە بن هەنگڵاو شەعرم هەیە هەتا ناوقەت وشک و ڕستەم هەیە دەربەدەر و وشەم هەیە هەر تەواو لاو من شاعری وڵاتێکم لە یەک وەختە بە دەستی ڕاست ئەنووسم و بە دەستی چەپ ئەنووسم و بە پەنجەی پێ و پەنجەی کۆس و بە پەڕی مەلەک تاوسی بریندار و بە بزماری سەر خاجەکەم ئەنووسم و بە نوکی هاواری کەرکووک بە دووخەری تورکومانی و بە خۆڵەمێشی ئاشووری و بە ڕیزە تابوتی ئەنفال بە بەرجی شوورەی ئامەد و بە پرچەکانی هەڵەبجە ئەنووسم و ئەنووسنم و بەڵام هێشتاش ئای خودایە فریاناکەوم بنووسم و هەرچەندە خۆشم هەڵە بڕم بەڵام شەعرم هەرگیز ناگاتە قولەپێی کوردستانی خەم و ئازاد